یەعنی ئایا قەناعەت بەوە بکەین پەروەردگار کەسانێک کە خۆشی دەوێن بەڵایان بەسەر دێنێ؟ بەڵێ، فەرموودەی پێغەمبەری خوایە عەلەیه الصلاة والسلام. و هەروەها لە فەرموودەی تردا پێغەمبەری خوا عەلەیه الصلاة والسلام دەفەرمێ من یرید الله به خیرا یصب منه پەروەردگار کە خێری بۆ کەسێک بوێ تووشی مصیبەتی دەکا ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليهم راجعون إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة دقت دەیە پەروەردگار دەفەرمێ تاقیتان دەکەمەوە بە هەموو ئەو جۆرەشتانە بە ترس، بە برسێتی، بە نەخۆشی، ناڕەحەتی، لەدەستدانی کەسوکار، ئەوەی کە ئەمڕۆ دەیبینین ئێستا لە سووریا و تورکیا ڕوودەدا. بەڵام پەروەردگار دەفەرمێ وبشر الصابرین، مژدە بۆ ئەو کەسانەی سەبر دەگرن. چۆن سەبر بگرین؟ سەبر بگرە. ئەوانەی کە ڕۆیشتن هەموو مڵکی خوا بوون، خوا دابوونی لە ماڵیش و لە مناڵیش و لە برا و لە دایک و لە باوک و هەر هەمووی. انا للە و انا الیه راجعون. پەروەردگار بردنیەوە. چۆن بردنیەوە؟ ئەخر ئێمە خەفەت دەخۆین، بێتاقەت دەبین، دڵ شکاو دەبین. پەروەردگار بردنیەوە بە شێوازێک کە مایەی دڵخۆشیە بۆ ئەوان و ئێمەش کە بیری لێ بکەینەوە دیسان مایەی دڵخۆشیە. مناڵەکە مابوایە ئاخیرەتی کوفر بوو بۆ خۆشی بۆ دایک و باوکیشی، بەڵام بردیەوە بۆ بەهەشتە باشتریش هاتە جێی. ئەمانەش کە پەروەردگار بردنیەوە ئەوەی ئیماندار بێ پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دەفەرمێ وصاحب الهدم شهید ئەوەی کە ماڵی بەسەردا دەڕمێ لە ئیمانداران شەهیدە. دەزانی شەهید یانی چی؟ شەهید یانی یەکسەر بۆ بەهەشت.